جناب دەمەوێ بزانم هیچ ئامادەکاریت کردووە بۆ جەژنی قوربان. والله بتمين بلام لتاو جنومنال براسي فريا خو من ناكوين هاش جنومنال لپیش دره وای انا بخوا ایتر و تانه من کراس اگم کرو دو جار پیما گورنو لیرا یعنی بو خود کرو کراس اگم بو خوم ارا والله والله بو خوم خوم یک کراسم کرو او دو جار سی جار بمنیان گوری و ام جار رگ لگم خود تابیان انا بازار رو بدل یوانا دیگر ان شاء الله ان شاء الله ارا والله باش يعني پداوستکان جژن اتوانی به اصلاحات حاضر کی يعني ام دوخي دوا کوتنی موچو خرابي بجوي خلق کاریگەری لەسەر بازاڕ و جمجوڵەکان کردووە؟ والله کاریگەری کردووە بەڵێ زۆریش بەڵام ئیتر چینێک هەیەتی و چینێک نیەتی و ئیتر ئاوا بۆ شێوەیە بڵام یعنی هەمووی وەزعی باش بێ باش نی هەمووی یعنی ئەوەی ئەگەر موچەیەکی هەبێ یان ئەوەی کەسابەتێکی هەبێت ئەوە باشترە بەڵام هەیە کاکە موچەی نیە و هەیە کەسابەتی نیە و ئیتر ئاوا بۆ شێوەیە جەنابەت بە حوکمی دنیا دیدەی و ساڵانی پێشتر یعنی هەمومان و باردۆخەمان بینیوە چند لە پێش دەژنا یعنی لەم کاتانە جمجوڵ زیاتر ئەبیندرا لە بنەو بازاڕەکان والله طبعا زووتر باش و یعنی موچە باش و خەڵک وەزعی باش و خەڵک یانتوانی بێتە بازار شت بکرێت بەڵام ئێستا بەڕاستی ئەوە نزیکی جەژنە بازار چۆڵە یعنی شتێکی وا نابینی خەڵک جمجوڵ کەمە نازانیتر دوکاندارەکانیش خۆیان هەر هاواریان لێ هەڵساوەڵن مشتریمان نییە و بازارمان باش نییە و کراوەشێوە سپاس کراسێکی جوان بکڕە بە دڵی ماڵەوەم جارێ ئینشاڵڵا زۆر سپاس ماندوو نەدی